وەک لدیف ئاگەیل me ku دادگا Silêmaniyê baykota dewamê kiriye hemî fermanberan bi awayekî giştî bizanin ev baykota bo çi vediger çima baykot kiriye jala eger zanyariyên zêdetir li ser baykota dewama dadgeha Silêmanî bidiye me. بەڵێ کاژینەوە، ئێستا ئێمە لەبەردەم دەرگای سەرەکی دادگای سلێمانی داین لە شاری سلێمانی. خەڵکێکی زۆر لە دەرەوە و تەنانەت لە ناو مەحکەمەشدا لە ئێستادا چاوەڕێی ئیشکردنی فەرمانبەرانی دادگاکەن، بەڵام بەهۆی دواکەوتنی مووچەکانیانەوە بۆ ماوەی زیاتر لە هەفتەیەکە، واتە لە ڕۆژی سێشەممەی ڕابردووەوە بایکۆتی دەوامیان کردووە و لە ئەمڕۆدا بە تەواوەتی بایکۆتی دەوامیان کردووە و هیچ یەک لەو فەرمانبەرانە ئیشەکانی هاوڵاتیان ڕایی ناکەن، ئەویش هۆکارە سەرەکیەکەی دواکەوتنی موچەیە کە وەک خۆیان ئاماژەی پێئەکەن زیاتر لە 3 مانگە موچەیان وەرنەگرووە و تاکو ئێستاش هیچ وڵامێکیان نەدراوەتەوە بەوەی کە ئایا لەلایەن وەزارەتی دادەوە موچەی ئەم فەرمانبەرانە دابین ئەکرێ یان نە. بەڵێ کاژی. ژاڵە، کاری خەڵک بەڕێ ناکەن یان هەر نەهاتوون بۆ دەوام؟ 50% ئەگەر دابەشی کەین نیوەی لە فەرمانبەرەکان وەک خۆیان ئەڵێن نەهاتوونەتە دەوام، ئەویش هۆکاری تایبەتی هەیە کە هەندێکیان بەهۆی ئەوەی کە تەنانەت پارەیەکی ئەوەش کە کرێ تەکسیەکی پێبەند نییە لە گیرفانیانا کە سەردانی مەحکەمە کەن و بێن ئیشەکانی هاوڵاتیان ڕایکەن، بۆیە لە ماڵەوە دانیشتوون. کۆمەڵێکیشیان ئەمڕۆ هاتوونەتەوە، ئەوانیش لە هۆڵی سەرەکی مەحکەمەدا واتە لە ژوورەوە کە من ئێستا لە ژوورەوە بووم دانیشتبوون و هیچ یەکێک لەوان ئیشی هاوڵاتیانیان ڕایی نەکرد، تەنانەت زیاتر لەوانەیە لە 1000 کەس لە هۆڵی مەحکەمەی شاری سلێمانیە لە ئێستا لە ژوورەوەن و چاوەڕێی ئەوەن کە ئیشەکانیان ڕایی کرێ، بەڵام فەرمانبەرانی ئەم بەڕێوەبەرایەتیە یان ئەم شوێنە ئیشی هاوڵاتیان ڕایی ناکەن و چاوەڕێی وڵامی لەلایەن بەرپرسانەوە. کاژین ئەگەر زانیاریتان وەرگرت تاکەی ئەم بایکۆتە بەردەوامە بێت؟ هاتووەتە دەرەوە. بەڵێ وەک خۆیان ڕایانگەیاند بەردەوامە بن تا ئەو کاتەی مووچەکانیان بۆ دابین نەکرێ. لە ئێستاشدا یەکێک لە فەرمانبەرەکانمان لەلایە بە حوکمی ئەوەی کە ڕێگەمان پێ نادرێ کامێرا بەینە ناو حەرەمی مەحکەمە و دادگاوە، یەکێک لەو بەڕێزانە بە نوێنەرایەتی ئەوان هاتووەتە دەرەوە بۆی قسە بکات و باس لە معاناتی خۆیان بکەن. سڵاوت لێ بێ. ئێوە وەک ئاماژەت پێ کرد لە ڕۆژی سێشەممەوە بایکۆتی دەوامتان کردووە، بایکۆتەکە چۆنە و ئامانجتان چییە و داواکاریتان چییە؟ دەستخۆشیتان لێکەم. لە ڕۆژی سێشەممەوە دەواممان نەکردووە. ئەویش دەوام ڕاگرتنەکەمان لەسەر ئەوە بووە کە مووچەی 3 مانگمان وەرنەگرتووە و لە هیچ سایتێک و هیچ کەناڵێک و تەنانەت داراییش کە بڵاوی ئەکەونەوانەی خشتەی مووچە ناوی ئەنجوومەنی دادوەری تیا نییە. دادگای سلێمانی و دادگاکانی تر هەموو سەر بە ئەنجوومەنی دادوەرین، لێوە مەعاشمان بۆیەت. تا ئێستا okay نەکراوە، هیچ شوێنێک نەهاتۆتە دەنیش و ئەمڕۆش کە هاتووینەتەوانێ بۆ ئێرە لەبەرئەوە هاتووینەتەوە. بەڕاستی ئیشی هاوڵاتیان تەبعەن هیچمان پێمان خۆش نییە ڕاگیراوە، چونکە ئەوانیش هاوڵاتین مافی خۆیانە ئیشەکانیان بۆ بکەین. ماوەی چەند مانگە مووچەتان؟ 21 ی 9 ئەبێ بە 4 مانگ، چونکە لە هەموو 21 سەری 21ێکە ئێمە مووچەمان وەرەگر، 21 ی 9 ئەبێ بە 4 مانگ. 4 مانگ وابزانم کەس ناتوانێت بەبێ مووچە بژی، هەموو مناڵمان هەیە، هەموو یەینە دەوام، تەنانەت زۆربەی مۆزەفەکان پارەی ئەوەیان پێ نییە کە بێن بێن بە تەکسی هاتوچۆی ناو دادگای پێ بکەن. بە چی یەعنی بە چی بچین بۆ کوێ؟ ئێستا من لە ژوورەوە بووم بە سەدان کەس لە هاوڵاتیان چاوەڕێی ئەوەیان ئەکرد کە ئێوە ئیشەکانیان بۆ ڕایی کەن. پێت وایە ڕەوایە لە ئێستادا ئیشی ئەو هاوڵاتیانە بە تایبەت لە شوێنێکی هەستیار وەکو دادگاکاندا بوەستێت و هەروەها پەکی بکەوێت؟ بە هیچ شێوەیە پێمان خۆش نییە، بەڵام ئەو پرسیارە ئەبێ لە بەرپرسانی بکەی ئایا بۆچی دادگا فەرمانبەران ناچنە ناو دادگاوە ئیش بۆ هاوڵاتیان ناکەن؟ کە تۆ گیرفانت پارەی تیا نەبێ هەڵبەتە مێشکیشت ئیش ناکات ناتوانی هیچ ئیشێ بکەیت، بۆیە چاوەڕێکەین جوابێکمان دەست کەوێت و بچینەوە ئیشی هاوڵاتیان ڕاپەڕێنین. تا کەی ئەتانەوێ بەردەوام بن و سەقفی زەمەنیتان چیە و ئایا هەڵوێستی ترتان هەبێ؟ تا ئەو کاتەی ئاگادار کرێینەوە لە ئەنجومەنی دادوەری یا وەزارەتی داراییەوە کە فڵان ڕۆژ معاش وەرەگرین، هەر بۆ زانینی ئێوە گەر لە ئەنجومەنەوە بڵێن یەکشەمە مووچەیە ئێمە دووشەمە وەریەگرین هەتا لەوێ تەمویل ئەکرێتە سەر بڵێن حسابی ئێمە و ئەیرێتەوە بە سلێمانی ڕۆژێکی بێتەوە ڕۆژێکمان فەوتا ئەگەر لە دووشەمەشا وەرگری داروە چینە بانقەکانەوە خۆتان ئەزان ئەڵێ پارە نییە ئەبێ بە 3 ڕۆژ ئەمە تاکەی نازانم هاوار بۆ کوێ بەرین. سپاس بۆ ئامادەبوونتان. دەستتان خۆش سپاس. بەڵێ کاژین ئەگەڕێمەوە لای ئێوە ئەمە دوایین زانیاریە لەسەر بایکۆتکردنی دەوامی کارمەندانی دادگای سلێمانی کە وەک خۆشیان ئاماژەیان پێیا لە ڕۆژی سێشەمەوە بە شێوازی جیاواز جیاواز بەردەوامن و و سەقفێکی زەمەنیشیان دانەناوە ئەڵێن تا وڵام وەرنەگرین و تا مووچە نەیەت ئێمە بەردەوام ئەبین لە بایکۆتکردنی دەوام و لەگەڵ ئەوەشا ئیش و کاری هاوڵاتیان لە ئێستایا پەکی کەوتووە. بەلێ سپاس بۆ پەیامنێرە ماژاڵەک و ئاگهی زێدەتر سەبارەت بایکۆتە دامە.